لله رب العالمين، الصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. شەشەمین دانە لەوانەی بە قیاس ئیشەکەن. وتمان فعل و اسم فاعل و اسم مفعول و صفة مشبهة و اسم تفضیل و ئینجا شەشەم دانە چیە؟ مەستەرە. فعل چۆن خۆی ئیشەکە مەستەرەکەشی ئیشەکە. فعل چۆن خۆی ئیشەکە مەستەرەکەشی ئیشەکە. ئیتر ئایا فعل ئەسڵە باشە یان مەستەرەکە؟ طبعا لە دروستکردنە مەستەر ئەسڵە. ڕەئی بەسریەکان لای کوفیەکان هەر فعل لەوەشە ئەسڵە، فعلی ماضی. ئەڵێن چونکە مەستەر خۆی لە فعلی ماضیەوە دروستەکرێت. لای بەسریەکانەوەی خۆمان مەشهور ئەسڵ لە دروستکردنە چییە؟ مەستەر. ئەی ئەسڵ لە ئیشە چییە؟ فعل. ئەم مەستەرە ئیشی چیەکە؟ ئیشی فعلەکەی خۆی ئەکا. باشە ئەها فەرمووشی السادس المصدر، شەشەمین دانی لەوانەی کە قیاسین مەستەرە. وشرط عمله في الفاعل والمفعول به. باشە شرطی ئیشەکەی چییە لە فاعل و لە مەفعول به؟ چۆن فاعل مەرفوعەکە؟ لەکوێ فاعل مەرفوعەکە؟ لەکوێ مەفعول منصوب ئەکا؟ ألا يكون مصغرا. یەکەم دانە ئەبێ مەستەرەکە مصغر نەبێ. باشە ضارب مثلا ضرب يضرب چی؟ مەستەرەکە ضرب وانیە ضويرب نەبێ، تصغير نەکرابێ. ئەمە یەک. ولا موصوفا. باشە وەصفداریش نەکرابێ، مثلا ضرب شديد مثلا بۆ نمونە ئاواش نەبێ. ئەمە دوو. ولا مقترنا بالحال. مقترن نەبێ بە شتێک کە دەڵێ لەسەر حاڵکە. باشە قيد للكل لأنه لا يؤول بأن مع الفعل، لأن المضارع إذا دخل عليه أن خلص للاستقبال. بۆچی بۆ حاڵ نەبێ؟ ئێستا ئەگەر بڵێ بۆ مازی نەبێ قەی ناکا، بە هەر حاڵ. بەس تۆ بڵێ بۆ حاڵ نەبێ، ها؟ کێشەکە لە چییە؟ ئێمە دائیمە دوو جۆر مەستەرمان هەیە لە ئیشکردنە، مەستەری سەریح و مەستەری مؤول. قەت بیرتان نەچێتەوە ئەمە. باشە دوو جۆر مەستەرمان هەیە، المەستەر الصريح، مصدر الصريح وەکو ئەمانەیە کە باسی یەکەین، ضرب يضرب ضربا كتب يكتب كتابة. نا مثلا ئەوەی کەوتومان پێشتر. غير صريحمان هەیە، غير الصريح. باشە وتمان ئەمە لە دوای ئەن، بەبیرتانە خۆ ئەن مای مەصدری مثلا المصدرية وهكذا. باشە ئێ تۆ سەیر کە ئەمانەش هەر ئەوان. ئێمە هەر کاتێک لە جورجانیا فەرمێ ئەن بۆ چییە؟ للتأكيد لنفي الاستقبال. لنفي الاستقبال. نا لەنەکە بۆ نەفی استقبال. باشە ئەنەکە بۆ چییە؟ ئەڵێن للتأكيد. نا أو أن للتأكيد، أن للاستقبال ولن باشە لنفي الاستقبال. باشە ئەنەکە بۆ چییە؟ چوو سەر هەر فعل مضارع، خۆ فعل مضارع حاڵ و استقبال نییە، دووشتن ڕەبتیان نامێ، حاڵیەتی تیا نامێ، مستقبل. مثلا أريد أن أخرج، ئەمەوێت دەربچم. أريد الخروج أو أن أخرج چییە؟ باشە خۆ ئێستا دەرناچم. أريد أن أخرج لە دوای قسەکە حتما خۆی لە حاڵ تێبگەن. حاڵ چییە؟ حاڵ ئەسنای قسەکەیە. کاتی قسەکە حاڵە، پێش قسەکە چییە؟ ماضي. ماضي. دوای قسەکە مستقبل. هەمیشە کە ئەنە بەکارهێنا لە ئەنەکە چی وتووە؟ دوای قسەکە دەست پێ ئەکا. أريد أن أخرج، ئەمەوێت بڕۆم. کەی ئەڕۆی؟ دوای ئەوەی کە با بڵێن قسەکەم تەواو بوو دەرەچم. ئیتر لەحظەیەک دوای قسەکە پێوتە ئیستقبال. مادام ئەن بۆ ئیستقبالە، مەستەرە سەریحەکەش لە حاڵە ئیش ناکە، لە چیا ئیشەکە؟ لە مستەقبەلە ئیشەکە. بۆیە وتوێتی ولا مقترنا بالحال مقترن نەبێ بە حاڵ ولا معرفا باللام عند الأكثر. زۆرینە وتویانە نابێ ئەلف و لامیشی لەسەر بێ، گەر ئەلف و لامی لەسەر بێ ئیش ناکا. ولا عددا ولا نوعا بۆ عدد و بۆ نوع نەبێ. ئێمە مەستەر سێ هینمان هەیە. مفعول مطلق المفعول المطلق هەر مەستەرە فەرق ناکە ئاگاتان لێ. مفعول مطلق هەر مەستەرە. المفعول المطلق. المطلق. ئەمە چییە مفعول مطلقە؟ ئەڵێن مەستەرە. ئەها ضربت ضربا. هەموو مەستەری مطلق بۆ چییە؟ یا بۆ تەئکیدە للتەئکید. باشە یا بۆ بەیان النوع. النوع العدد بيان العدد. باشە. ئەها ئەڵێم ضربت ضربا. ضربت ضربا. ضربت ضربة. ها؟ بكسب خوينتو ها؟ ضربت ضربتين. بۆ نمونە مەسەن یا ضربەتەن فەرق ناکە. ئەوە نابێت لەم پێڕانە بێ. ئەم ضربەن و ضربەتەن و ضربەتەن و ئەمانە ئیش ناکەن. کە ئەڵێن مەستەر مەبەستمان مەفعولی مطلق نییە. کە ئەڵێن مەستەر یعمل عمل فعلی مەبەستمان پێ چی نییە؟ مەفعولی مطلق نییە. بۆیە ئەفەرمێ چی؟ ولا عددا ولا نوعا ولا تأكيدا. ئەم جەماعەتە نەبێ بۆ تەئکید و بۆ نەوع و بۆ عەدەد. لە جەماعەتی مەفعولی مطلق نەبێ. تێگەیشتن تا ئەوێ چۆنە شەرتەکانی. ئینجا مع الفعل ئەو بدونه. کاکە کە ئەڵێن ئیشەکە ئایا مەرجە ئەبێ ئیلا فعلەکە نەبێ و ئەم لە شوێن فعلەکە داشت ئینجا ئیشکە نەمەرج نییە. مع الفعل جاریوە فعلەکەشی هەر ئیشەکە مەستەر. جاریوە فعلەکە نییە هەر ئیشەکە. واضحە ئێستا ئەوە چۆنە؟ مع الفعل أو بدونه. أو بدونه والفعل مراد غير لازم الحذف. كل فعل أجر نجبه هر مراده. بمرجع كده حذف كده. يعني أجر فعلك نجبه كأنما أمل شويني فعلك دانشتو فعلك تواجدي. مراد ما بس ها؟ ها إنه سيركن بيان وتوضيح لكون الفعل مرادا إذ حينئذ يكون العمل له لا للمصدر. أو كاتا تصورك عملك بو شي بو فعلك بو مصدرك لعدم صحة التقدير بأن كنا أو كاتا أن مع الفعل ها تقديرك لعدم استقامة إقامته مقامه إذ ليس معنى ضربت ضربة أو ضربة أو ضربا. ضربت إن ضربتها. إما لما صار صريحة كاوتو تشي أكين كأنما أمام دانا. إخو باشا أما كداني أما باشا أنا كلا قل فعلك وأني أريد أن أخرج. واضحة شلون؟ يعني دائما لمؤولك فعلك هي للصريحة كشاكاتي كإيشك مرادة لن يتهر هي. واضحة أسد شلون؟ بحث في شكلها وتمان النابي لازم الحذف به. وإن كان لازم الحذف أقل لازم الحذف بو شيء أو كاتا فيعمل المصدر لقيامه مقام الفعل أو كاتا مصدرك إيشك باشا لقيامه شو أتشتشوني فعلك وكو سقيا زيدا ها. جسرك إس إما ريزشتمان باسكا وتما ألا يكون وانيا نابي مصغر به نابي موصوف به نابي مقترن به بحال نابي ألف لامي لسر بالله زورينا نابي بو عدد نوع تأكيد به لمفعول مطلق كان باشا نابي لقل فعلا به مع الفعلي باشا نابي بفعل جبه فعلك حذف كرابي ها بلام شي والفعل مراد فعلك مراد وما بزبه لسينة هبه غير لازم الحذف أبي لا أو نبي نابي بقى نابي لازم الحذف نبي أبي لازم الحذف بإنجا كابو أم استقلاليتي خوي ورقرت الطوابي لشويني أو دانش أو كاتا وإن كان لازم الحذف فيعمل المصدر لقيامه مقام الفعل أو كاتا عمل أكا مصدرك ما دام لازم الحذف. هەر ئەبێ هەموو کاتێ حەزف کرێت باشە مڕادیشە ها بەڵام حەزف کراوە. چونکە ئەلێرە کە ئەڵێ چی؟ ئەو بدونی فعلەکە نەبێ والفعل مراد غير لازم الحذف. مەبەست بێ و لازم الحذفش نەبێ. نە مەبەستە فعلەکە. بەس لازم الحذف نیە. هەموو کاتێ حەزف نەکراوە. تێ ئێستا تێگەشتن تا ئەوێ. بۆیە ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ئەی ئەگەر وا بوو مەسەلەن فعلەکە نەبوو بەڵام فعلەکە مرادە بەڵام غير لازم الحذف ها. فيعمل المصدر أو كاتب لقيام مقام الفعل إيشك عليه سقيا زيدا. أو كات سقيا يعني اسقي زيدا كأنما فعل أمره. فعل أمر جبه مستقبل لها راسي مستقبل كمان سقيا. أو وزيد بين أو زيد بزيد بدأ. ها؟ سقيا زيدا. اس سقيا لويا مصدره. فاعل مسدد تقديره أنت ها؟ سقيا. شكوت ما بمعنى شيء اسقي وانيا زيدا مفعول كيتي. استيقشتن ئەم سەقیانە چۆن ئیشی کردووە؟ ئەڵێن لە جێی فعلێکی مەحزوف دانیشتووە فعلەکە لازم الحذف نایە بەڵام مڕادە. تێگەشتن ئەلەوە ئەوە سەقیان زەیدن. ئەوە تەواو. اینجا یەنە سەر هەندێک خصوصیەتی هەیە طبعا. ئەوە شروطی عمل بن. وتومانە شەشەمین دانە چییە؟ مەستەرە. شروطی عملەکەی چییە؟ پرسیاری لێ شروطی عملەکەی چی؟ ألا يكون مصغرا ها؟ ولا موصوفا ولا معرفا بأل ولا تاکۆتایی نمونەمان بۆ بێنەوەڕم سەقیان زەیدن. باشە. ويجوز حذف فاعله بلا نائب. شتی وا ئەمە حەد لە هیچ کون و کەلەبەرەکان نییە. فاعل بە حیاتی حەزف ناکرێ ها. فاعلی فعل بە حیاتی حەزف ناکرێ. بەڵام لە مەستەرە سبحان الله ئەڵێ فاعلەکە حەزف کرێ بلا نائب. نائبشی بەدەن نەدراوە. إيه. ولا يجوز هذا في غير المصدر ها. شتی وا نابێ. بەس لەم مەستەرە هەیە فاعل حەزف کرێ و جێگریشی نەبێ. دیارە قسەکە ئەوە. إيه. ولا يضمر فيه. باشا. نشر فاعل مستتر تقديره هو مثلا ها؟ أي لا يستتر في المصدر فاعله كما في الفعل وكو فعل. كما في الفعل والصفة. فلا يرد مثل ضربي زيدا مثلا أي ضربي زيدا شي لأكي. باشا. وذلك لما ذكر في الحذف أن النسبة إلى المرفوع ليست بمأخوذة في وضعه. إيه. نشر فاعلك مستترة. أشتيا طبعا نعمل سالم زيد حسن. الله حسن فاعل مستتر تقديره هو. واني إيه. يان لاسم فاعلك. الله زيد قائم. قائم شيء فاعل مستتر تقديره هو مساها. لهميان لا صفاتك ولا اسم فاعل اسم مفعول اسم مفعول لك. على النائب فاعلك. مستتر. واني بەس لێرە ناڵێن. باشە کابوو خصوصیەتەکانی چین؟ ولا يجوز حذف فاعله بلا نائب. بەبێ نائب حذف ناکرێت لأن نسبة المرفوع أو موضوعك. تۆ ئێستا سێرکەن با شتێ ترتان بۆ باسکەم جا دوای یەمەوە سەر ئەو دێڕە. وتومانە هەرچی فعل هەیە دوو دەڵاتی هەیە. فعل دوو دەڵاتی هەیە. دەڵا لەسەر حەدەسێک ئەکا زەمەنێک ئەکا. فاعلەکەش کێتە ناوی دەڵا لەسەر ذاتێ ئەکا. سێرکە الفعل ئەڵێن سێ دەڵاتی تێیە. یەکەمیان الحەدەث ڕووداوی ڕووی داوە. ئەڵێ ضربە ضرب ڕووی داوە. زەمەنی تێیە الزەمەن. وانیە ئەمە دوو. ئەمە خودی فعلەکە ئەمەی تێیە. ئەی فاعلەکەی چی تێیە؟ الفاعل. ئەڵێن الفاعلەکەش چی تێیە؟ الذات. ذاتێ بە کارەکە هەڵساوە مەسەلەن. ضاربەکە کێ؟ نەفەرێکە. کابوو لە حاڵەتی وتنی مەسەلەن ضربە زەیدونێکە یەکسەر سێ شت دێتە مێشکی تۆ. یەکەم چی حەدەثێ ڕووی داوە، زەمەنێکیشی تێیە، فاعلەکەش ذاتێکە کە ئیشەکەی کردووە. یەکسەر ئەم سێ شتە هاتە زەین تۆ. لە ئیسمی فاعلە دوو شت دێتە زەهنی تۆ. ئەوە ئێستا تێگەیشتن لەوە؟ ئەوە الفعل والفاعل بە ئاوا بڵێن. لە فعل و فاعلە سێ شت هەیە، حەدەث و زەمەن و ذات. اینجا یینە سەر اسم الفاعل. ئیسمی فاعل کە تۆ ئەیڵێ مەسەلەن ئەڵێ ضاربون کاتبون ئەوانە یەکسەر چیەتە؟ حەدەثێک یەتە مێشکت باسی زەمەنی تیا نییە. حەدەث یەتە لەگەڵ زاتێکە. مەسەلەن باشە الحەدەث دەڵاتەکە دوو شتە. الحەدەث لەگەڵ چی؟ الذات. بەڵێ. یەکسەر یەتە لە ئیسمی مەفعولیشەوە لە صفەی مشەبەشەوە کە ئەڵێ حەسەنون یەکسەر زاتێک و حەدەث یەتە مێشکت. کە حەدەث مەرج نییە ڕووداو یعنی معنای فعل یەتە مێشکت. ئێستا قائمون مەسەلەن هەستا ڕووداوێ شتێک ڕووداوە هەستانە زاتێک یەتە پێش چاوت لەگەڵ چیە لەگەڵ ئێستا ئەمە تێگەشتن ئەی لە مەستەرا چیەتە مێشکم حیج. بۆ کە ئەڵێم ضرب لێدان لێدان کوا باسی نەفەری تیا نییە. لێدەر باسی نەفەری تیایە لێدراو باسی نەفەری تیایە. ئەی لێدان باسی نەفەری تیایە تیا نییە. تێگەیشتن لەوە؟ ئەها. ئەڵێن المەستەر المەستەر چیەتە مێشکی؟ تەنها الحەدەث هیچی تر. لێدان هەر حەدەث نە زەمەنی تیایە نە زاتیشی تیایە. ئاخر بۆیە ئەڵێن ئەم ئەسڵە. ئەڵێن ئەم ئەسڵە فعل هاتووە شتێکم بۆ زیاد کردو اسمی فاعل شتێکی بۆ زیاد کردم اسمی مفعول شتێکی ئەها ئاو بەس خۆی ئەسڵەکە ئەڵێن ئەو کەوابوو ئێستا ئەڵێن عومەر عومەر و باشە عەدلون بۆ نموون ئەوە نموونەیەکە عومەرون عەدلون ئەڵێن عومەر چییە؟ ئەی عەدل خەبرەکەی ئەم عەدلە یعنی عومەر لێدان عومەر عەدالەت عومەر عەدالەت باشە عەدالەت یعنی خۆ تۆ نەوتە عومەر عادلە تا زاتەکە باسکەی وتە عومەر عەدالەت کەئەنەما هەموو عەدالەت بە کۆیی چەند بە قووەتە لەناو عومەرە هەیە. خۆ ئەو سیغەیە زۆر بە قووە لە عادل بە قووەترە. بەڵام ناتوانم بڵێم عادل فاعل و مستتر تقدیره هو. تێگەیشتن چۆنە؟ چونکە تیایان نییە، تیایان نییە. هەر خۆی حەدەسە، زاتی تیان نییە. ئەم حاڵەتە زۆر زۆرە کە مەستەر لە جێی ئیسمی فاعل دائنیشێ، لە جێی ئیسمی مەفعول دائنیشێ. کاکە. ئێستا ئێمە ئەوە باسی ئەومان کرد مەستەر لە جێی فعل دائنیشێ، وە نییە؟ سەقیەن زەیدەن. ئێوە مەستەر کارەکەی لەوە دەرچووە چی هەمووی دانیش. لە قورئان ئەمە زۆر زۆرە کە مەستەر لە ژێی کەلیماتەکانی تر بەکارهێنی ذاتەکە لا ئەبێ، یعنی ئەوەندە بە قووەتە ئەو صفەتە تایە زای تیا نییە. بۆ نموونە ئەڵێ قل أنفقوا طوعا أو كرها، ناڵێ طائعين كارهين، اسم فاعل ناهێنێ مەستەرەکە هێنێ. قل أنفقوا طوعا أو كرها يعني بەتەواوی طوع يعني چی؟ يعني كره يعني بە زۆر، ئەمی تر يعني بە مەیل. يعني ببەخشن مەیلکردن باشە یان زۆر باوا بڵێن نەوتوە بە زۆر ببەخشێ یا بە نە، باسی زاتەکەی تیا نییە. یان ئەو ئاەتە مبارەکەی فەرمێ چی؟ ثم ادعوهن يأتينك سعيا، ناڵێ ساعيات. ئەڵێ سعيا، ها لە قورئانە. كأنما ئەم طەیرانە بێنە، فەصرهن، وایان لێ بکە کە ئالوودەی تۆ بن، دەستەمۆی تۆ بن، دوای پارچە پارچە قطع قطع هەرێکی لە پسوچێکەدا. ثم ادعوهن يأتينك سعيا، کە یەنەوە طبعا بە فڕین نایەن، چونکە لەوە تۆ مێشکی تۆ بڵێ وەڵا تەیرەتر هاتووە، ئەڵێ بە پێیەن سعيا. سعی یعنی بە پێ هاتن، ناڵێ ساعیات، ئەمەندە بە سەریعیەن کە ئەنەما ڕاکردن خۆیان سعین تەیرەکان. تێگەشتن چۆنە؟ ئەوە لە جێی چی؟ لە جێی اسم فاعل دانیشتووە، بەڵام ذاتەکەی تیا نییە. ئەڵێ سعیەن، ئەڵێ عەدل عومەر، ها؟ بۆیە جا سەیرکەن ئێستا لێرە ئەڵێ ويجوز حذف فاعله بلا نائب. ئەمە وتومانە فاعل ئەتوانێ ئیشکا، مثلا لە فاعلە لە مەفعولە کە لە جێی فعل دانیش ئیشەکە. ئەکرێ فاعلەکەی حەذف کەی نائبیشی بۆ نەهێنی، بۆ چونکە هەر خۆی هەڵگری ذات نییە. لەو کەسی فاعل اسم مفعول صفة مشبهة نییە ذات هەڵگرێ، ذات هەڵناگرێ، کەوا فاعل هەڵناگرێ. دیارە. ولا يجوز هذا في غير المصدر، تەنها لە مەسەلە ڕوئەدا. ولا يضمر فيه، ناڵێ فاعلەکەی تیا مستترە، بۆ چوو هەڵی ناگرێ، ئەم بەس حەدەسی تیا، خۆ ذاتی تیا نییە تا فاعل هەڵگرێ. دیارە قسەکە؟ ولا يتقدم معموله عليه. ئەم ئیشکردنی مەسدەرە لاوازە. کە لاوازە بە حەیاتی مەعمولەکە پێش نەکەوت، ناتوانین بڵێن مەفعولە، ئەو مەفعولە پێش ئەو مەسدەرە کەوتووە، نابێشت. سیرکەن خی گەورە تەبەن زۆر کات ئیضافە ئەکرێ، ئیضافە ئەکرێ بۆ لای مەعمولەکە، ئیضافە ئەکرێ بۆ لای مەفعولەکە. ئەڵێ چی خی گەورە لە قورئانە؟ إذا لقيتم الذين كفروا فضرب الرقاب. فضرب الرقاب. طبعا ظرف مضاف ولا الرقاب رقاب مضاف إليه، بس الرقاب لا أصلا مفعولة. يعني شي؟ يعني إذا لقيك كجيشتن بكافران فضرب الرقاب، ناڵێ فاضربوا الرقاب. ئەڵێ چی؟ کە گەیشتن بە کافران گردن قرتاندن، ناڵێ گردن بقرتێنن، گردن قرتاندن. كأنما لەگەڵ پێی گەیشتی بە سەریعی تەواو گردنی ئەو قرتاند. باشە، سرعەتی تایە ئەو ئاەتە، تەئکیدی تایە ئەو ئاەتە. باشە، هیچ مەجالێکی تیا. قووەتی تایە. باشە، بۆیە لە کاتی باسی خەڵکی مسلمانە لە جیهادە کە ملاقاتەکە لقاء لە بینە دروست ئەبێ، کەسی ئیماندار کەسی ترسنۆک نییە. باشە، لەگەڵ ئەوە چەند بەڕەحمە، بەڵام لە جەنگە زۆر بەهێزە کە بەرامبەرەکەی هات لە کاتی جەنگ و بەرەنگاریە زەڕەیەک ترسوان لە قەلب و دڵ و مێشکیان نییە. باشە، بۆیە ئەفەرم إذا لقيتم الذين كفروا فضرب الرقاب. ئەو ضربة ئەلەویا چییە؟ مفعول مصدرە يعمل عمل فعله كاضربوه. خی گەورە بۆچی بەکارێنەوە؟ بۆ شدەتی وەزعەکە و بۆ ئەوەی کە مسلمان تێبگە. فاضربوا الرقاب ئەگەر وای بووتە پێیان گەیشتن لە گردنیان بدەن زۆری پێچ یەکسەر لە گردن قرتان هیچ مەجالاتێ نامێنێت. دیارە؟ بەڵام مەفعولەکەی کامەیە؟ ئەڵێن ئیضافە کراوە بۆ لای مەفعولەکەی الرقابی کە لە ئەسڵا مەفعولەکەیەتی مضاف إليه. زۆرنەی کاتیش ئەو هەیە. ئەوە تێگەیشتن لەوە؟ جا مەسەلەن ئەڵێ ولا يتقدم معمول عليه، ناتوانم بڵێم الرقابة ها فضربة بۆ ناتوانم، یا بڵێم فالرقابة ضرب، ناتوانم ضربا یان ئەوە بڵێ فالرقابة ضربا دروست نییە. بۆ؟ چونکە مەعمولەکە پێش ناکەوێت. ئەو قاعدە مەعمول پێش ناکەوێت، کە مادام مەعمولەکە پێش ناکەوێت ئیترەوە بۆتە قاعدە لامان کەوابوو هینێکی زەعیفە، عاملێکی زەعیفە، ئیشکەرێکی زەعیفە، بەڵام هەر ئیشێک. ئەوە تێگەشتن ئەوە چۆن؟ ئەوە هەم شەرتەکانی هەم نمونەکانی بێ ئەگەتان لێ بێ، هەمیش ئەو تایبەتمەندەکانی. سەمە ئەوە ئەمە شەرتەکانیەتی، ئەمە نمونەکەیەتی، ئەمە چی؟ ئەمە تایبەتمەندەکانیەتی. تایبەتمەندەکەی لەو چی پرسیار لێ بکرێ بڵێ خصوصیەتی مەصدەر لە عەمەلا چییە؟ ئەڵێ يجوز حذف فاعله بلا نائب ولا يتقدم معمول عليه ولا يستتر الفاعل فيه. ئەوە تایبەتمەندی.